لە سیفەتێکی تری پیس و بۆگەنی و گڵاوی جوولەکە کە ڕەب العالمین لە قورئانی پیرۆزدا باسیانە کە کەسانێکن بە هیچ شێوازێ فەرمان ناکەن بە چاکە و ڕێگریش ناکەن لە خراپە. ڕەب العالمین لە قورئانی پیرۆزدا لە سوڕەی المائدەدا لە ئایەتی 78 و 79 ئەفەرمێ: لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى بن مريم ذلك بما عصوا وكانوا يعتدون. رب العالمین ئەفەرمێ پەروەردیگار لەعنەت و نەفرەتی کردووە لە کافران و لە بێباوڕانی بەنو ئیسرائیل، لە جوولەکەکان، نەفرەت و لەعنەتی خۆی کردووە لە جوولەکەکان لەسەر زار و زبانی داود پێغەمبەر لە زەبوڕە و لەسەر زار و زبانی پێغەمبەر عیسا، عیسای کوڕی مەریەم، لە ئینجیلە، بەهۆی ئەوەی کە گوناه و تاوانیان ئەنجام ئەدا و هەروەها سنوورەکانیان ئەبەزان، سەرپێچی و بێفەرمانی ڕەب العالمینیان ئەکرد. ذلك بما عصوا وكانوا يعتدون كانوا لا يتناهون عن منكر فعلوه لبئس ما كانوا يفعلون. رب العالمین ئەفەرمێ کۆمەڵە کەسانێک بوون ڕێگری و بەرهەستیان ناکرد لە خراپە، خۆیان خراپەیان ئەکرد و کاتێک کە خراپەش بەرامبەروان ئەکرا، زینا ئەکرا، داوێن پیسی ئەکرا، غەدر و ستەم ئەکرا، ماڵی خەڵکی تاڵان ئەکرا، ماڵی خەڵکی ئەخورا، ئەوان ڕێگریان ناکرد لەم خراپەیە. رب العالمین ئەفەرمێ خراپترین کارێکیان ئەنجام داوە. لامەکە لامی قەسەمە، سوێن بە ئەڵڵا کە فەرمانیان ناکرد بە چاکە، ڕێگریان ناکرد لەو خراپەی کەوا ئەنجامەدرا، خراپترین کارێکیان ئەنجام داوە.